نیوز سانه وجدان وکچان لا کوملګا هر بو بنیوا لا ګردنو یکدا له بردم باخشي خلای کرکوک ادانی کړ د واقع زونه کانی تاقمی تروریستی د عش برنبر باجنن وکچانی شنګال کرا لا څورتیوی کارو چالاکی کانی رخ راوکانی کوملګی مدنی او بونی روجی جهانی جنان او بمبستی نهشنی توندوتیجی خزانی رخراوی پیگاو دا کوکی کردن لپرسی جنان گفتگوی کی کراویان لجر دروشمی لپناو نهشنی توندوتیجی خزان با آمان زمان یک بکین انجام داو تیدا جماره اگل ما مستایانی آینی و رخراوکانی جنانو لجنی ما فی جنانو منالان لانزومنی پارزگای کرکوک آماده میزگرده کبون با نهشتی مرسا و فیروزبای لامو جنانی جیهان اکین با تایبه جنانی کرکوک با پیست منزانی و رخراوی پیگاو دا کوکی لپرسکانی جنان ام میزگرده ساز بده این لپیناو دیاردکان و یا خود کشک و ملایتیکان کابین روزانه رو لبرزبونوی لعاستیکی برزبونوی هر بویا لیره زنانی آینی اندامانی انجومن لگر اخراوکانا لسر مزگرد یکی آو کمان کرنو بو اوی باز لسر کشکان یا خوش رووی کشکان بکینو بگین انجام یکی باز لپیناو همه هنگی ایبو بکوی که خوبان نجبنونی ریجنالی که روک ازانی کلی ریاره و کولیجنه هر کشه یکی اخو هر داوه کاری که بی که پیوز به انجومنه و اخو هر گلی یکی و رون کرنوی یک پیوز به انجومنه ایم آماده این بو ایره لیره تاوتوی او کشه بکینو چونتی کار بکین بو همو یک دنگ بین بو کم کرنوی تون دیتیجی خیزانی که اندرق و جنان جمعه را اخراوکانو پیوانی اینی و لگل نونری پولیسی کرکوک لیره آمادن با گفتوگوی که کراوه سبارد با پرسکانی جنان، مافو ارککانی جنان و او تون دو تیجه که لکرکار روده هیوا دارین امیر اخراوکانو پیوانی اینی و سرجم و شنانی که پیوندی من با پرسکانی جنان و هیا پیگو کودن یک دروس که این باز زیادر حول دان با برو پیش چون و هشیاری جنان و کم کردنوی تون دو تیجه خیزانی بتای بدناو خیزانه کنه دیارا کێشەکانی کۆمەڵگا کە هەمووان هەستی پێیەکەین بە تایبەتی کێشەکانی توتیجی و گرفتەکانی خێزانی ئەمە بەڕاستی پێویستەکە هەمومان بە زانایانی ئاینیەوە و بە ڕۆشنبیرانەوە بە ڕێکخراوە مەدەنیەکانەوە و بە دەسەڵاتیشەوە هەمومان هاوکاری یەک بین و دەستباری یەکتری بین بۆ ئەوەی کێشەکان کەم بکەینەوە و ئەگەر بۆشمانە بنە بڕنەکرێ هەوڵ بدەین بە هوشیارکردنەوەی خێزانەکان و بە بستنی سیمینار و کور و سیمیناری زانستی و کۆمەڵایەتی ئەو گرفتانە ڕوون بکەینەوە و باسی ئەو بکەین کە کۆمەڵگا بە چی شێوەیەک ئاسودە و ئارامە بێ هەر بە بۆنەی هەشتی مارسەوە ڕێکخراوی ژنانی ئازادی خوازی کوردستان ڕژاک بەیاننامەیەکیان لەبەردەم باخچەی قەڵای کەرکووک خوێندەوە و تێیدا چەندین خاڵیان خستە ڕوو سەبارەت بە توند و تیژیانەی لە دەمانگی ڕابردوودا لەلایەن تاقمی تیرۆریستی داعشەوە بەرامبەر بە ژنان و کچانی شنگال جیهان دەکەین و بە تایبەتی ژنی گەلی کورد و ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕساندنی هەزاران ژنی ئێزدی لە شنگال لەلایەن سەتەکانی داعشەوە و مامەڵە پێکردنیان لە بازارەکاندا دیارنەبوونی چارەنووسیان تا ئێستا ئازارێکی گەورەیە لەسەر هەزر و ڕامانی ژنان بەڵام لەپاڵ ئەم ئازارەشدا لە شنگال کوبانی بە خودانێکی گەورە پێشخراو دڕی بە تاریکی کی نیشانی ئێمە دا ئێستاش لە ساڵی 2015 دا لە ڕۆژی ژنان ژنانی زەحمەت کێشانی جیهاندا ئیدی ئێمەی ژنان بە جێگەیشتن و ڕێخستنێکی تێکۆشەمان هەنگاو بە هەنگاو بەرەو ژیانێکی ئازاد دەچین هەروەها بووین بە بەشێک پێشەنگی شۆڕشی ژنان لە ڕۆژهەڵاتی ناوین و جیهاندا ڕۆژی هەشتی مارس لەلایەن نەتەوەیەکگرتوەکانەوە ڕاگەیاندراوە و وەک ڕێزێک لە قوربانیانی ژنان و بەردەوامی خەباتیان لە پێناو بەدەستهێنانی مافەکانیان ساڵانە لەو ڕۆژەدا ڕێکخراوەکانی ژنان چالاکی جۆراوجۆر ئەنجام دەدەن بەناز سەعید کەناڵی ئاسمانی کەرکووک لامەوەی 12 ساڵی ڕابردوودا 80 فڕۆکەوانی هێزی ئاسمانی تورکیا بۆی ڕووداوە جیاوازەکان و شەڕی دژێگەری